داواکاری زانای خۆشەویستە لەسەر داواکاریەوەی دووبارە دەکەن. ڕۆشتم چاوم کەت بەزارایە ماندوو نەبوونم لێکرد ئالە و بەژن و باڵایە ئەی گوت ساکت ناناسم بەو کەسەی بەتەنیایە بۆ ئامانزین زیبات بۆ باڵات هەڵەوەدایە ئەی گۆ بکشێوە دواوە هەتیوەی بێئاگایە ساران بەشودرایە دەم منداڵی لەلایە بەسوێکی پیسی هەیە بەدایمە بەدوویدایە نەردەچم بۆ هەر شوێنێ لێم زاست و سەو بەڵایە پێم بۆ من هەڵت نەگرم دەردەچین لە دنیایە دەیگۆ کاری وانەکەم یا کوشتنی تێدایە پێم بۆ سەد پێ کوژرایە سنعیش کرایە دوایە دەستی نام لە نێو دەستی سەری گردە و سەودایە باچێکم کرد لە کۆڵەمەی تامی دەتگۆ بۆدگایە شەیتانم بن نەعلەت کرد لێی کشامەوە دوایە سمەلای پێ نازانم لەو خەراتەی لەولایە باچین لە بۆ ئازادی دەڵێن مەلای تێدایە لە بەرادەرەکەمان پرسی ماڵی مەلای چی هایە نەیگۆ ئەو دەرکەسبیەی بەری لە ڕۆژ ئاوایە لە گەرمەلای دانیشتین کردمان بەحسی دنیایە قسەی دری خۆم لۆ کرد مەلایشم ئەوهایە مەلا سوندی نەخواتن بۆ مینەدا فتوایە هەڕووجیفم لێ نەکرد دەمان چەمڕا چێشایە دوانم لە کەوێیدا سێشم لەسەڵ تەیدایە پێم گوت چاوڕەش باە بنوین بار بەم لیمام وەستایە یارم دەهاتایە لۆم دەیگۆ خەنم نمایە چاوی ڕاشی کۆرەمی خایبەری منی نەدایە هات هەزە چێن دەنووسین لۆ مورکە و گرد مەلایە عەلیا قەبا سواربی لەگەر خدری پاشایە باچن تەلەفۆن بکەن لە بۆ شاری بەغدایە قافلەی کل و خەنەی لەوێن دەڕاوەستایە قاف لە بەڕێن ڕاکەوی پێشی سۆل و سەعرایە عالم بەهی لاکەچی دنیا سارد و سەرمایە سەیارەچی مەلیچی لەوێن دەڕاوەستایە خەنەماویش تەسەرێ دون گلی گرایە بەبیست و دوو ساتان لەکنی یارم دانایە پێم بۆ هەوزە چێمکەوە چەندزەتر نمایە پارم داوە بە سینجی وەک پەمۆی پەڕەکرایە نەعبەی سنگ و مەوچی وای گوراوێ ڕشایە لە خۆشیان خەوم نەهات نەترسێم ببرم خوایە سەعات دەعەفتی شەوێ ئیزرایلم هاتەلایە زۆشیدا لەسەر سینگم دەفتەرەشیان هینایە نە ڕۆژێک نە ساعەتێک یەک دەقیقەت نمایە تۆزەک مساعەدەم کەن لە خوای دەکەم تکایە وایە ئەمن جوان کەمە تازە ژنم هینایە خودای گەورە ئەمری کرد لێگەڕێن زۆری مایە ئەو گەعدەیەی بۆ دەکەین بەسڵامە تێزانایە ڕەزا بەریتانی هەر بە شادی هانایە هەموو سەربەز قەرازی شار بەرمەشان یەکدایە بشیری من لە شەیرێدا ئەشهەد و مامۆستایە کاکۆران هێلەوە بەنجی ئەو سازەینایە باویل بە قوربان درم زەڕ بدبینە سەمایە بێلافت بۆ گەورەمێ من بۆی دەکەم دوعایە بۆ هەڵمەت منتشی ئوستادی کامێرایە پایەدار بێ کاکۆران بۆ یوسف کادێنزایە بە میرانی هەر دەڵێم خاڵە هۆگر لە دوایە هەموو یانم خۆش نەوێن سەر وەڵڵا و بیلایە